بۆ دروستکردنی ڤیدۆی یوتیوب یەکێک لەو خاڵانەی کە زۆر گرنگە ڤیدۆکەت باش دەرکەوە دروستکردنی تەمنێڵە. تەمنێڵی شواتە بە چ ڕسمێک و چ نووسینێک لەسەر ئەو ڤیدۆیەی تۆ دەرەکەوێت. جا یەکێ لەو سۆفتوێرانەی و بەرنامانەی کە ئیشە باشەکە کانڤایە فریشە ڕۆیتە سەری ئەڵەی کرییت دیزاین. ئەمجا کەستم دایمێنشن هەڵەبژێری خۆت دایمێنشنەکەی پێدەی 1970 لەگەڵ 1020 دایمێنشنێکی باشە ئەوەنە دیقی ئەوەنە بێ بۆ تەمنێڵی یوتیوب ئەڵێ کرییت دیزاین. کاڵێ کرییت دیزاین ئەمجا ئەتباتە ناو تێمپلێتێکەوە چ ڕەسمێکدا ئەنەی ئیلیمێنتەکەی چی ئەبێت، تێکست چییە نووسی، ڤیدیۆ، باگراوند، هەمووی بە ئارەزووی خۆت دائەنێیت. گریمان ئێمە بۆ ئی کۆمێرس تەمنێڵێک دروستەکەین، ئەچینە ئەپلۆت. بیرمانە چێ سەرەتا بێت تۆ ئەکاونتێ دروستکەی لە کانڤاە. ئێستا منم ئەکاونتی خۆم دروستکردە، لۆگینم کردووە. لەبەرەوە پێشتر ئەم ڕەسمانە خۆم ئەپلۆدم کردێ لێرە. ڕەسمەکانیش لەکوێوە دەستەکەیەوە؟ یەکێک لەو سەرچاوانەی کە دەستەکەوێتیایە پرۆسەر گوگل ئیمیج بنووسە هەر شتێک بە تایبەتی PNG منی PNG و PNG واتە شەفافە بێت باگراوندەکەی دەرناکەوێت. کۆمەڵی ڕستن تەداتەی تر تۆ کامەتە بەدڵە، بۆ نمونە ئەمەت بەدڵە، ئەم ڕەسمە ئەتەوێت لە تەمنێڵەکە دەستکەوێت سەیرێکە یا جوان دەرەکەوێت. ئەمجا ئەڵەی سەیڤ ئیمیج ئاز، ئەم ئیمیجە خزنەکەی ناوی هەرچی ئەنەی ئارەزووی خۆتە چ ناوێکی لێ ئەنەی کوێ خەزنیەکەی. دوای ئەوە کە تۆ چوویتە سەر کانڤا، لە کانڤا ئەپلۆدیەکەی، یعنی یەتە ناو دیزاینەکەی خۆتەوە کە ڕۆیتە ئەپلۆد. لێرە ئەپلۆد ئەن ئیمیج ئۆر ڤیدیۆ، ئەو وەختە لە کوێ بوو تۆ ئەو ئیمیجەت ئەمەیە. ئەمە ڤیدیۆ بوو ببوورە، ئەم نایە دلیتێکم. ئەو ئیمیجە بوو، نایەکی وام لێنە. ئەمە ئیمیجەکەی ئەوە ئێستا هات، ئەوە تاخەریکە ئەپلۆ دەبێ. دوای ئەپلۆد بوو تەواو بوو ڕایەکێشی لەسەر ئەم منتخەیە ئیشەکەی خۆمانە. تەواوی کرد وەختە تۆ لێرە دائێنێ ئەمە مەساحی تەمنێڵەکەتە. ئەمجا بە هەمان شێوە ئیمۆجی بێ یان هەر ڕەسمێکی تر بێ تۆ ئەیهێنیتە ئەو شوێنەوە کە تەوێت دائێنێی سایزەکەی ئەتوانی دەستکاری بکەی. بۆ نمونە هەر ڕستمێک ئەتەوێت دائێنێی زۆر خەرەبارخ نەبێت، چکومە تەمنێڵ خۆی زۆر بچووکە، لەبەرەوە ئەو شتانەی تێدایانێ ئەبێت زۆر زەقیکەی تۆ. یەکێک لەو شتانە کە ئەتەوێت بنووسی تێکستە، نووسینێک بنووسی، بەڵام چاک وایە لە سێ وشە زیاتر نەبێت بۆ ئەوەی زەق بێ و دەرکەوێت. لەوەی شە مهمتر پێش ئەوە تۆ تەمنێڵەکە دانەی باگراوندێک دانی، یعنی ئیلیمێنتێک هێنی. بۆ نمونە ئەلیمێنتەکە تۆی تر بە ئارەزووی خۆت ڕیسایزی ەکەی، لە ناو ئەم ئیلیمێنت لەم باگراوندا تێکستەکەی خۆتە نووسی. تێکستیش بە چێ ستایلەکەی نووسی ئارەزووی خۆتە. ڕایەکێشی کلیک دەبڵ کلیکەکەی یەتە مەیدانەوە. ئەوە بنووسی بۆ نمونە، ئەم ئینگلیزیتە ناوتوانی دلیتی کەی. دوای تۆ لە ناو ئەو باگراوندا دایەنێ کەمە بەستە، هەروەها ئەتوانی بیگۆزیت شۆ نووسینەکە تا چێتە ناو ئەو باگراوندی کە تۆ مەبەستە. ئەبینی ئەمجا فۆنتەکە ئەمە زۆر گەورەیە، ئەتوانی بچووکتری کەی تۆ.
سايزي فونتا كبتوك تركيتو انجا اگا حسكي زياتر زخبه باك جراوندك يتواني بي غوري بونمونا او رشا لناو ام باك جراوندا لو تشي زختر دركيو تر الموضوع كديزاين اما تكنيك يكلا بردستا انجا استهر بيان تواني مجالي لسر ببيت السر وزياتر عادة رسمك جداني رسمك كسيك بيت لإيموجي باشترا إيموجي كأجر وانا قورة ببلاتو تواني بتشوشي كي تو ريسايزي كي بو شوازي كتو خط أتيو لو شوانيش أداني استداني اتش دجير أوه أتواني تو تكنيكي داني بلاي وره پیشوا bring to front او وقتا پیشکه بانو سینگش نده او شوه ده یعنی امجا هر رسم هرچ رسمی که گنجاو بوله گل ام موضوعا خوده یعنی ایان رسمی خود ده انی هر اکریت جا ملاحظه که هنده جا رسم رای کشی اگر چه سر رسمی که تر رسمه کونه که اصریت و دبره هولا دی لسر او دایننی امیش لیسانه و اتوانی بخی تپشتوا اکیو تپشتی و ریسایزی اکی اما نمونه ایکی سریع بو چون او ثمنیل دروس اکی اما لیرانه مساحه اکان ما اتوانی استفاده لیبکن رای کشین طبعا اوی باگراوند اکیشی رای کشین لگلی سیر اکی امجا تکست اکی استا امجا یعنی تنو راس باشتره دیزاینه که تاوکی دوی اوالی داونلود داونلود اکی به پی ان جی باشتره ویش سایز اکی ایتی که الی داونلود او دیزاینه که من با اگواره ویسه داونلود بیو به پی ان جی باش امجا لثمنیل لچوه در اکیو تو اچت سر من باقر باقری که کم کنم او دیار نبیه چت سر یوتیوب چنل اکی خود اکی توا سمت چنالی ای کامرس همه یا اپلودی ویدیو یکم سیلکت فایل فایل اکت لکوی ویدیو یکم تا اپلودی بکی سبزن فایل اکی کورتم هبه و ایشه که من سریع بروه بونمون او گرانی استخر که اپلو ده اما با تیستی شکر کم جا گرین گلیرانه تایتلکی چی بی نو ویدوی بونمون گرانی به جتی خیایا باشترین گرانی به جت اما description گرینگه باسی وصفه کی جوانی بکیم استا لبونه کاتک زور نرو امجا اگر تو بخیط پلیلیست اکو بونمون اگر چنل اگر تو گرانی گرانی عربی خیط لیست اکو فارسی خیط لیست اکو کردی خیط لیست اکو تی بینیش که جاری لپروسه های هشتا اپلوده که من تاو نگو جا اما زور گرینگه لیرانه ام اپشنه حل بجری
ئەگەر ویستت خەڵک بتوانێت کۆمنت لەسەر ڤیدیۆکەت بنووسێ. ئەمە ئەگەر ناتەوێت کەس کۆمنت لەسەری بنووسێ لێرە ئەڵێ بۆ مناڵە هەر ئەوە دانای تر خۆی ڕێگەی تریشەیە، بەڵام یەکێک لەوانە ئەمەیە کە کۆمنت ڕێگەت پێنادا دەرکەوێت لەسەری، یعنی تر لە تەمەنێکەوە بۆ تەمەنێک امکان هەبێ خەڵک سەیری بکە. ئەمیش فایلەکەیەتی لینکەکەی بۆ دروست بووە، بەڵام ئێستا لە پرۆسەکردنایە هێشتا تەواو نەبوو. تۆ توانی بڕۆی بۆ نێکست ئەنگاوی دوایەوە، بەڵام لەبەرەوە هێشتانە ئەمیش ئاکتیڤ نەبووە. ڤیزیبڵەتی هەنگاوی سێ ئێمە بۆ ئەپلۆد دەکات کەی پەپلیش بێت؟ ئەڵەی پەپلیش ناو بۆ نمونە ئێستا پەپلیش بێ یان عام بێ، پرایڤێت بێ، یانی بۆ خەڵکی بێ، هەر بۆ خۆت بێت. سکیۆجلەکەی چ کاتێک پەپلیش بێ، ڕۆژێک تر، ماهێک تر، ساعاتێک تر، ئەویش ئەتوانی لە ڕێگەی ئەمەوە هەروە بکەیتە. جا باسەکەی ئێمە لە تەمنێڵەکەی بوو، تەمنێڵەکەی ئێستا پرۆسەکردنەکە تەواو بوو، کۆمەڵێ ئۆپشنمان پێ ئەدا خۆی تەمنێڵەکە، یانی ئەو ڤیدیۆیە لە یوتیوبا چۆن چۆنی دەکەوە ئەتوانی خۆت ئەپلۆدی تەمنێڵێک بکەی. لێرەوە ئەڕۆی پێشتر ئەو تەمنێڵەی کە باهین دروستمان کرد، ئەمزام ئەمە بوو، ماچێکی بکەم، بەڵێ ئەمە بوو. ئەمە تەمنێڵەکەیە کە بە کانڤا دروستمان کرد بەسەری ئی و بۆ تێستێک، ئەوە ئەکەی تۆ. ئەمە ئەپلۆدی تەمنێڵەکە بێ ئێستا. پرۆسەکەیشمان گەیشتە لە سڵان 95، ئێستا تەواو بێت سڵان 99. بەڵام بەداخەوە لێرانە مشکلەیەکمان هەیە، تەمنێڵەکە لە 2 میگا زیاترە، ئەبێ وای لێبکەی کەمتر بێت. ئاسایی بە چی وای لێکەینا؟ بۆ نمونە ئەگەڕێینەوە بۆ بە ئەم ڕەسمە دلیت کەم، بزانم هەر بۆ تەجروبە بزانم هین نابێت، سایزەکەی کەمتر ئەبێتەوە. تاکو ئێستاەوە لە 2 میگا کەمتر بوو تەمنێڵەکە، ئەوە ئەپلۆد بوو، تەواویش بوو ئەپلۆدەکەمان. نێکست لەگەڵێ ئەڕۆی تەفسیلاتی تری هەیە ئەکرێ لە کاتی ترا باسی کەین، ئەڵێم پەپلیش بەئێستا. ئێمە لەم ڤیدیۆیە چیمان کرد؟ تەمنێڵمان دروست کرد بۆ ڤیدیۆکەمان، هەروەها فێرکاری ئەپلۆدکردنی ڤیدیۆیەکی یوتیوبمان پیشاندا بەسەریعی و ئاسانی لە کۆتایە. لینکێکمان پێ ئەدا تۆ بتەوێت لە شوێنێک داینی بۆی لە فەیسبووکی خۆت، لە گروپێکا بۆی پەپلیشی بکەی. ئەتوانی کۆپی لینکەکە یەکەیسەوە لینک بوو لە کلیپ بۆردەکەمایە، یانەوە تانی بڕۆی لە سۆشیاڵ میدیا لە هەر شوێنەکە یەکسەر لێرەوە بتوانی شێری بکەیت. ئەمە بەڵام زۆر گرنگە لە دیسکریپشن و لە تایتڵەکە شتی باش بنووسی، تا یەکێ سێرجی کرد لە یوتیوبە لە گوگڵە زوو ئەو بابەتەی تۆ بکەوێتە بەردەست. ئێستا وەتا ئێمە لە یوتیوبای ئەمە ئەو ڤیدیوانەیە کە من ئەپلۆدم کردێت تا ئێستا، ئەمە ینەکەی ئێستەیە. لێرەشەوە ئەتوانم بگەڕێمەوە ئیدیتی کام، یانەوە تا دلیتی کام، سێلێکتی کام، پەپلی هەموو ئیشێکی لەگەڵا بکرێت.